کەواتە با ئاگادار بین ئەهلی سوننە کێن. ئەهلی سوننە ئەوانەن کە بنەماکانی سوننەتیان قبوڵە و کاری پێەکەن و بەرین لە مخالیفەکانیشی، لە مبتدع و گومڕاکان بە هەموو گروپەکان. طبعا الله جل جلاله لقرآن فرمي: يا أهل الكتاب لستم على شيء حتى تقيموا التوراة والإنجيل وما أنزل إليكم من ربكم. أي أهل كتاب، بأهل توراة، بأهل إنجيل، بأهل إسلاميش، ئێوە لەسەر هیچ نین. يعني حسابی ئەهلی کتابتان بۆ ناکرێ، حسابی مسلمانیشتان بۆ ناکرێ، حتى تقيموا التوراة والإنجيل، حتى ئێوەی ئەهلی کتاب حکم بە تەورات و ئینجیل نەکەن و لە خۆتانە پەیڕەوی نەکەن، جێبەجێ نەکەن. طبعا ئەهلی کتاب ئەگەر بێت و تەورات و ئینجیل حکمی پێ بکەن و لە خۆیانە جێبەجێ بکەن، یەکسەر مسلمانە بن، چونکە تەورات و ئینجیل داوایان لێکە مسلمان بن. دواترە فەرمی: وما أنزل إليكم من ربكم، ئێوەی مسلمانانیش ئەوەی لەلایەن ئەڵڵاوە بۆتان دابەزیوە هەتا کاری پێ نەکەن بە ئەهلی قورئان ناو نابرێن، چۆن لە فەرموودەکەشا جێگیر بوو. کەواتە ئەی خەڵکینە، هەر کەس ڕیشێکی بەردایەوە و هاوتی من ئەهلی سوننەتم، باوەڕی پێ مەکەن، تەماشای بکەن بزانن ئەزانێ بنەماکانی سوننەت کامانن و کاری پێکا بۆ خۆی و بەریە لە دژەکانی. چونکە رسول الله صلى الله عليه وسلم فرمێکی: عليكم بسنتي وسنة خلفاء الراشدين المهديين من بعدي عضوا عليها بالنواجز وإياكم وما ابتدع. فەرمێ دەست بگرن بە سنەتی منەوە و سنەتی خەلیفە ڕاشیدەکانی منەوە، ئەبوبەکر و عومەر و عوثمان و عەلی و حەسەن ڕەحمەت و ڕەزای ئەڵڵایان لێبێ، بەدانەکانی دواوەتان تون بیگرن و بەری بن لە بیدعە، بەری بن لە بیدعە و بیدعەکارە. فإن كل بدعة ضلالة، لەبەرەوەی هەموو بدعەتێک گومڕاییە و هەموو گومڕاییەکیش لە ئاگرە. بۆیە ئینسان ئەبێ ئاگادار بێ. ئەهلی سنت ئەوانەن کە بنەماکانی شارەزان، کاری پێکەن و بەرین لە دژەکانی. ئەم سێ ئەسڵە دایمە لە خەیاڵ تا بێ. بە ئیمامی ئەوزاعیان وت پیاوێک يجالس أهل السنة وأهل البدعة، دانیشە لەگەڵ ئەهلی سنت و لەگەڵ ئەهلی بدعەتیش، حکمی چییە؟ یعنی بنەماکانی سنت ئەزانێ، کاریشی پێ ئەکا، بەڵام تێکەڵاوی گومڕا و گومڕاکەرەکانە بێ، حکمی چییە؟ فرمي: ذاك رجل يريد أن يساوي بين الحق والباطل إنه ليس من أهل السنة. فەرمیەوە پیاوێکە ئەیەوێ حەق و بەتاڵ یەکسان کا بە یەک، ئەوە لە ئەهلی سنت نییە، ئەهلی بدعەت. ئەوە پیاوێکە ئەیەوێ سنت و بدعەت یەکسان بکا بە یەک، حەق و بەتاڵ یەکسان بکا بە یەک، ئەوە ئەهلی سنە نییە لەوانە، چونکە بۆ سنت و بدعەتی وەکو یەک سەیر کردووە، ئەوە لەوانە لە ئەهلی سنە نییە. ئیمامی ابن بەتال لە ئیبانەت الکوبرایا لە ژێرم ئەثەرەیە تعلیقەتێکی جوانە نووسێ، ئەفەرمێ ڕاستی فەرمووە ئیمامی ئەوزاعی، چونکە منافقین وابوون: إذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون. منافقين فرمك أهل سنة بينن ئێمە لەگەڵتانە، ئەچن بۆ لای منافقینیش لە ئەهلی بدع و گومڕایی ئەڵێن ئێمە لەگەڵ ئێوە عینەوە، ئەهلی سنە هەر پێیان ڕابێرین. بووە زۆر بە درێژایی مێژوو تا ئێستاش هەیە. بۆیە ڕەحمەتی ئەڵڵاتان لێبێ ئەو سێ بنەمایە لە یاد نەکەن. ئەهلی سنە دەوانن بنەماکانی سنە دەزانن، باشە کاری پێکەن و بەرین لە بدعە و بدعەکارەکانیش، ئەوان ئەهلی سنە.